ئەوانە بوارن لە هاوینە سێیارم لە گوندینە لە هەر سێشیان بپرسا دەڵێ عۆری و پەرینە و سێشیش دەرگێن لە ماڵی قەدری و ڕابی وامینە دوو شەمامە سەرسیژیان لە خۆخەیەک هەرمینە دەی بۆ دەستیان لێ نەدەی کارێکەن نەگەینە نەڵاستت بە قوربانێ تا دەشتێ مامەزینە لە بەراو زولفەی دەمرم لەسەر یەکەوت سینسینە دایمە لە مزگەفتەیە بابی هەندە بەدینە ئارام نانەکەلی سەر بەرز بێ لەو ژینە یوسف نانەکەلی ئێمە دۆستی یەکدینە ئاگای لە عومەری بێ ئەو ڕەب العالەمینە بۆ هەمەی وەرمزیارە سەر هەڵێنە و بمبینە بە شادی هەر دەڵێم شاد بێ زاوە زێڕینە وەدوای دەردم شلێرە کورتێ ماڵە هەولێرە هاتن مانگ واستێرە دەڵێم مەگەر خۆت نایە ئەو نامەم بۆ بنێرە ڕۆژە ماچی ئەو یارەی شەو لەسەر قەلەوێرە حەزرەتی ئادەم بێنی بێ قسەی و جاخ شوێرە لە بەرسەر گۆنای دەمرم هەر دەڵێ جەواهێرە لە بەراو برۆی دەمرم قەوسە دەڵێ شمشێرە وشیاری مامزەلالی هەڵنایە دەڵێ شێرە پایەدار بێ کاک ڕۆژگار گوتنەکەم سەرە و خێرە بۆ عەلی وەرمزیاری مەشهورە لەو هەولێرە شادی زاوە زێڕینە بۆی دەڵێ مام چەندێرە ئەو بووک و زاوە جوانم پێ و قەدەمیان بەخێرە وەدوای دەردەکە فاتێ ماڵە پشتی قەڵاتێ لێو لەسەر لێویدانم لای نابم تا سەعاتێ خدا بۆ خۆی دەزانە شلکە تازە دەگاتێ قەولید و ماچیدایە بە جێژنانە دەمداتێ شەوی جەژنی بەراتێ لێرە ڕای بۆ هەرزانە هەتا ڕانیە و بێتواتێ بۆ کارت بۆ هەرزانە لا خاچی مەهاباتێ لا چێ بڕا دەژێنم بۆ مریەم و بۆ فاتێ لێو لەسەر لێویدانم لای نابم تا سەعاتێ بۆ شادی زاوایە هەڵەگرێ تاریفاتێ ئەو بووک و زاوە جوانە بە دوور بن لە ئافاتێ کاک زیادی ئەڤەلۆن مەشهوری نێو قەڵاتێ ئەڤەلۆنی لە ژێرە خۆی هیچ کەسی ناگاتێ چاوەی مام لوقمانی دەبا سەوتم بیگاتێ ئای بەهار وەرزێکی خۆشە کە ئەو بەقاقان دەخوێنێ کانیاوی شوێستانەکان ئاوی ڕوون هەڵ دەقڵێنێ شیژە کوردەی لێهاتی دەسێ ئاوی لێ دێنێ دەوای دەردەکەم زێنێ مازی دەشتی بتوێنێ بە هەرزانی بیفرۆشی نیوەی بۆ کانێ دێنێ هەزار خۆزگەم بەو کەسەی شەو لەگەڵ خۆی دەنوێنێ بۆ ماسەکەت هەرزانە مامەندە و دەسرەوشێنێ بەندەی کاروان گۆڵیم ئەو سامانم بۆ بمێنێ پایەدار بێ کاک یاسر بالێم بەجێ نەمێنێ دیدار عازی کەمال هەموو ئەو شارەی دێنێ بۆ عەلی وەرمزیاری بەندە بەندەم پێک دێنێ بۆ شادی زاوایە قەت شکستێ نەهێنێ ئەو بووک و زاوە جوانە و خدا لێشان نەستێنێ
ئەی لە زەمانەی ئێستا زۆرم کێشاوە تاڵی چیکەم دڵ و دەروونم لە غەمدا نابێ خاڵی دایما خدا خودامە وەک سۆفی سەر بەرماڵی گەر نەمازا کە شادی دەمرم بەبێ هەواڵی شێبەم ژینە دڵخۆشە هەزار خۆزگەم بەعاڵی بەخوای منداڵی دوێنم بوویمە پیری سەد ساڵی لە منداڵی یارم بوو تا عمری 18 ساڵی بەڵام زۆر بێوەفا بوو شووی کرد بە کوڕی خاڵی لە ئازادی باریان کرد چووینە قەریەی ئیتاڵی پایەدار بێ کاکۆشەنگ نەوەی ڕۆستە میزاڵی بۆ عەلیۆر مزیاری دوورە بۆم نابێ عاڵی بە بەڵێنی هەر دەڵێم بۆ بەڵێن سەرسەماڵی کاک بەهرەم لێرەیە خوا ئاوەدان کاماڵی بۆ کارێ عاجیە نەوەی ڕۆستە میزاڵی خدا لەمنی نەستێنی شاد بێ بەڵێن گەڵاڵی بۆم زەفەر بلباسی بیبینم بە خۆشحاڵی سامان گۆڵی دەدوێنم نەوەی ڕۆستە میزاڵی سۆ شادی زاوایە وا دانیشتم لە پاڵی ئەو بوو کوستاوە جوانە بژین تا 1000 ساڵی